دەمەوێت پێتان بڵێم کە هەموو لایەک چەندە دڵخۆشن بە منیشەوە بە پەسەندکردنی ئەیمی باوێت بۆ دادگای باڵا بە پرۆسەیەکی سەختدا ڕۆیشت بەڵام سەرکەوتوو بوو دەوێتە دادوەرێکی زۆر باش بۆ هەمووان لەبارەی کەمپینەکانی ئۆباماوە پێم وایە دەبوو وەک خۆی وێنەی جۆ بایدنی خەوتووی نیشاندایە کە دوێنێ لە پێنسلڤانیا مشکی خۆی لەدەستدا بوو بە منی دەوت جۆرج بایدن منی لێبوو بۆ جۆرج بۆش بایدن بەهۆی قسە و سیاسەتی خراپی نانسی پیلۆسیەوە ناتوانێت کۆشکی سپی بباتەوە من دڵنیام ئێمە دەیبینەوە سەیرێکی ئەنجامی ڕاپرسیەکانی دوێنێ و ئەم ڕۆژ بکەن چەندە گۆڕاون دەبوو سەی مانگی داهاتوو براوەی هەڵبژاردن ڕاگەیەندرابا بەڵام بەهۆی ئەم دەنگدانی پێشوەختەوە بە چەند هەفتەیەک دوا دەکەوێت کە ئەمە شتێکی زۆر نابەجێیە لەبارەی کۆرۆناوە کارێکی زۆر نایابمان کردووە بە گوێرەی پێشبینیەکان دەبوو 2,200,000 ئەمریکی گیانیان لەدەستداوە بەڵام بەهۆی ڕێکارەکانی ئێمەوە ئەوە ڕووی نەدا کەلوپەلی خۆپارێزی و ئامێری پێدانی ئۆکسیجینی دەستکردمان بە ژمارەیەکی زۆر دروستکردن و ڤاکسینەکەش لە ڕێیە و لە ماوەیەکی کەمدا دەیبینن بەڵام بایدن بینیمان چۆن بەهۆی H1N1ەوە گیری کردبوو بەرپرسی ستافەکەی دەڵێ بایدن نەیدەزانی چی بکات We'll hold the Senate, we'll hold the White House.